ئەمزارە تۆمەتبارێکی زۆر زۆر مەترس دارمان لە ناو شاری هەولێر دەستگیر کردووە کەوا چەندین کەرستە و تەقەمەنیش لا هەبووە و ئەو تۆمەتبارە کە تەمەنی 31 ساڵ بووە و لەگەڵ دەستگیرکردنی سێ دەمانچە دوو ڕوومانە و مادەی هۆشبەر لە جۆرەکانی جامایکا حەبی ترامادۆل لەگەڵ کەرستەی مادەی هۆشبەری لەلادا گیراوە. ئەو تۆمەتبارە بە دوو مادەی یاسایی داواکرابوو بە مادەی سی مخدرات و هەروەها مادە سێ لە ئیرهاب. مادە سێی ئیرهاب داواکرابوو. لەبەر ئەوەی ئەو تۆمەتبارە دیارە ڕوبەڕووی چەندین جار ڕوبەڕووی هێزە ئەمنیەکان بۆتەوە و هەروەها لە کاتی ڕوبەڕووبوونەوەیاندا پێنج کارمەند لە هێزە ئەمنیەکان بریندار کراون. دوای ئەوەی کە ڕوبەڕووی هێزە ئەمنیەکان دەبەوە لە کاتی دەستگیرکردنی لەلایەن هێزەکانمان لە بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر دەیویست بە هەمان شێوە هەمان کردەوە ئەنجامدا بە بەکارهێنانی ڕوومانە و هەروەها ئەو چەکانەی لەلای بوو. بەڵام دەستەویخا هێزەکانمان لە بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر توانیان بێ ئەوەی بتوانێتن هیچ کردەوەیەک یان کارێکی نەشیاو ئەنجام بداتن کە بێتە هۆی زەرەر و زیان گەیاندن بە هێزەکانمان، توانیان بە کارامەیی و بە لێهاتووی ئەو هێزانەمان ئەو تۆمەتبارە دەستگیر بکەن. ئێستاش پەراوی بۆ ڕێکخراوە بە پێی ئەو دوو مادەی کە ئاماژەم پێکرد و جگە لەوەش لەلایەن دەستگا ئەمنیەکانی تریشەوە داواکراوە و ڕێڕەوی یاسایی بەرامبەر ئەو تۆمەتبارە دەگیرێتە بەر.